بله تماشاوانین هجا 13 آب اسرائیل و امارات رکفتنک آشتی به نابینکاری امریکا و امزا کرد بو ایروشی دونالد ترامپ رکفتنا نابرا اسرائیل و بحرین و راگاند افکار ما رحیم رشیدی به آوائی که راس راس دید گلمه دا بیدن رحیم افدامتا باش بیدن دهتا چاوار کرن که ولاتین عرب دیگر اسرائیل و بگنه رکفتنه دمش سیبر و درم باش و سلامت بی ججنشت پیروز بید گلک سپاس لراستی دا او بابتی که باست کر لولاتی گرتوکان امریکا دنگ دانو و رنگ دانو و چیجگار گوری لیکوتو تو بتایبتی لراجه چی مێژوویی و کاریگەری وەکو 11 سپتەمبر دا کە ئەوڕۆ لە ڕاستیدا 19 ساڵوەگەڕی هێرشە تروریستیەکەی شاری نیویۆرکە و ئەوە بابەتێکی زۆر گرینگە کە لە ڕۆژێکی ئاوادا دیارە مرامێکی سیاسی گەورە و مەزن لە پشت ڕاگەیاندنی ئاساییکردنەوەی ڕێکەوتنی نێوان بەحرین و اسرائیل پاش ئاسایی بوونەوەی ڕێکەوتنی نێوان ئیمارات و ئیسرائیل ئەوە بابەتێکە کە هەروەکو سەرۆک ترامپ ڕایگەیان ڕووداوێکی مێژوویی باڵچێشە و لە بەیاننامەیەکیشدا کە کۆشکی سپی بڵاوی کردوەتە و سەرۆک ترامپ بۆ خۆشی لە ڕاستیدا تویتی کردبوو کە بەیاننامەیەکی سێقۆڵیە لە نێوان بەحرین و وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا و ئیسرائیلدا هەروەها سەرۆکی ئەمریکا داوای کردووە کە بەحرینیش پەیوەست بە واژۆکردنی ڕێکەوتنە مێژوویەکەی نێوان ئیمارات و ئیسرائیلەوە بێ کە بڕیارە چوار ڕۆژی دیکە واتە 15 ئەم مانگە لە کۆشکی سپی واژۆ بکرێ هەروەکو پێشتریش باسی لێکراوە ئەو ڕێکەوتنە وەکو سەرۆک ترامپیش ئاماژەی کرد کۆمەڵێک وڵاتی عەرەبی و ئیسلامی دیکە لە ناوچەکەیا وردە وردە و بەکاو خۆ لە ڕاستیدا پەیوەست بەو ڕێکەوتنەوە دەبن و زۆر بەرفراوانی دەکەنەوە وەکو بۆ خۆشیان دەڵێن لە لایەکدانەوێ ئاسایش دابین بکەن تەکنۆلۆژی و ئابووری گەشە پێ بدەن گەشت و گوزار سەقامگیری پەرە پێ بدەن و لە هەمان کاتدا پاشەکشە بە هیژمونی و باڵادەستی ئێران لە کۆی ڕۆژهەڵاتی ناوەڕاستا بکەن ئێستا لێرە باز لەوە دەکرێت کە ڕەنگە عێراق و سووریەش لە ڕاستیدا وردە وردە پەیوەست بەو هاوپەیمانەتیەوە ببن ئەوە بەرەکان و جەمسەرە جۆربەجۆرەکان لە کۆی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا تۆختر دەکاتەوە دەردەکەوێ کە چ لایەنگەلێک چ وڵاتگەلێک لەگەڵ ئەم بەرەیەن یا دژی ئەو بەرەیەن هەرچەندە لە پێشتریشدا وڵاتگە کۆمەڵێک وڵاتی کاریگەری وەکو میسر وەکو ئۆردۆن پشتیوانیان لەم ڕێکەوتنە کردووە و ئەگەری ئەوە هەیە کە پەیوەستیش بن پێ بە ڕێکەوتنەکەوە دژبەرانیشی هەبوو وەکو ئێران و تورکیا و ئەوانە چاوەڕێ دەکرێت سعودیەش وردە وردە بێتەنی ئەو هاوپەیمانەتیە چونکو ئیزنیدا بۆ یەکەم جار فڕۆکە ئیسرائیلیەکە لە ڕاستیدا لە تەلاڤیڤەوە بفڕێەوە بچێتە ئەبوزەبی کە ئەوەش بە ڕووداوێکی مێژووی ئەژمارکراوە سەرۆک ترامپ سپاس و پێزانینی خۆی بۆ ئاسانکاری سعودیەکان دەربڕی لە مێژە زانیاری هەیە کە ئەم کۆڕ و کۆبوونەوانە بەڕێوە دەچن بەڵام هیچ سەرچاوەیەکی فەرمی ئامادە نەبوو قسە بۆ میدیاکان کە بەڵام ئێستای تر سەرۆکی ئەو وڵاتانە بە شانوباڵی ڕێکەوتنەکەدا هەڵدەدەن و لە ڕاستیشدا ڕێکەوتنێکی مێژوویی و گرینگە دەبێ بزانین لە مانگ و ساڵەکانی داهاتوودا کاریگەری ئەم بابەتە لەسەر کۆی جیهان بەگشتی و بەتایبەتی لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست چ دەبێ بەداخەوە هەر لە دەستپێکەوە من دەنگی ئێوەم نەما تەلەفونەکە بچڕا ئەگەر پرسیاری دیکەتان هەبێ لە خزمەتتانام دەگەڕێمەوە لای ئێوە بله رحیمی رشیدی به آوای که زنده تو دیگل مدابوی گلک سپاس جبوان پیزانی نینتا.